مانگێک تێپەڕ بووە بەسەر دەستبەکاربوونی عەلی زەیدی سەرۆکوەزیرانی عێراق، بەڵام هێشتا بەشێک لە کابینە وزارییەکەی ماوە و بە وەکالەت بەڕێوە دەبرێ. خەڵکی خوازیارن حکوومەت بکەوێتە سەرپێ، چونکە عێراق بەرەوڕووی چەند قەیرانێک هەنگاو دەنێ، لە نێویاندا کەمبوونەوەی کاتژمێرەکانی کارەبا و قەیرانی بەنزین و بەرزبوونەوەی دۆلار بەرامبەر بە دیناری عێراقی. ماشەڵا عێراق دەوڵەمەنە لای نەوتەوە چی دەوڵەتێ لێ خوا ئێمە خۆمان ڕێز سری نەوتەگرین بۆ 50 لتر نەوت بەنزین بەعزە جارێ ئیزدحامە بێ وەڵاهی تاقێکە وەستین بەنزینمان نادەێ هەر گەرەکمانە بژێین خۆی مە گەرەکمان نییە حکومەت نەوتەکەی بڕێ پارەکەی بکاتەوە قەرێم و. بۆ ڕووبەڕووبوونەوەی قەیرانەکان، بە وتەی بەرپرسانی حکوومەتەکەی، زەیدی دەستی کردووە بە چاکسازی و دوورخستنەوە و دەستگیرکردنی چەندین بەرپرس کە لە پرسی گەندەڵیدا تێوەگلاون، ئەمەش وای کردووە بەشێک لە لایەنە سیاسییەکان کۆسپ و تەگەرە بخەنە پێش حکوومەتەکەی، بۆ ڕاگرتنی هەوڵی دروستکردنی قەیرانی جۆراوجۆر دەدەن. گەندەڵەیەکی زۆر زۆر زۆرە لە عیراق وەکو سەڕەتان لە دامودەزگاکانی حکومەتی عیراقیە بۆیە ئەم هەنگاوانە زۆر زۆر گرنگن بۆ رزگارکردنی عیراق لەم قەیرانە بەڵام لە هەمان کاتیشە بە تەئکیدیش زەیدیش رووبەروو فشارێکی زۆر گەورە دەبێتەوە و دەبێتش بەڕاستی ئەو حاڵەتە چارەسەر بکرێت چونکە هاوڵاتیانی عیراقی چیتر یعنی تەحەمولی نەبوونی کەهرەبا ناکەن و تەحەمولی نەبوونی بانزینیش ناکەن. زەیدی هاتووەتە سەر خەزێنەیەکی قەرزار و وڵاتێک پڕ لە قەیرانی سیاسی، لەگەڵ ئەوەشدا پێداگرە لەسەر چەکداماڵینی گرووپە میلیشیاکان، بەڵام شرۆڤەکاران پێیان وایە ئەو هەنگاوە ئاسان نییە و گرووپەکانیش بەتایبەتی ئەوانەی کە هاوپەیمانی ئێرانن هەوڵی شکستپێهێنانی زەیدی دەدەن. لەمپەرە دروستیەکەن ئەوەی کە پێی وترێت دەوڵەتی قوڵ ئەوەی کە لە خوارەوە سوودمەندن لەو گەندەڵیانەی کە ئێستا زەیدی دەستیان بۆ با خۆتەزانی لە ماوەی ڕابردوو دەستی بۆ دوو بەرپرس بردووە کە زۆر هەستیار بوون و ئەمانە خۆیان هیچ یەک لەو بەرپرسانە خۆیان نین کۆمەڵن پەیوەستن بە تۆڕێک لە خەڵکی تری سوودمەندەوە لە هەمان کاتا دۆخێکی دیکەش هەیە کە لێکەوتەکانی شەڕە و داخستنی هورمزە و ئەوەیە کە عێراق بە بەرخۆری ینی ئەو قۆناغی بەڕێ کردووە ماوەکانی ڕابردوو هیچ کاتێک لە عێراقا حساب بۆ ئەم دۆخانە نەکراوە. خیر ما نفتتح به هذه الجلسە. بەپێی زانیاریەکان بڕیارە لە نێوان دوو بۆ پێنجی مانگی حەوت کۆبوونەوەی پەرلەمان ئەنجام بدرێت بۆ متمانەدان بە کابینە تەواونەکراوەکەی حکوومەتی عەلی زەیدی، بەڵام هێشتا لایەنە سیاسیەکان رێک نەکەوتوون و لە ململانێی تونددان. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، سلێمانی.